وەزارەتی كشتوكاڵ و سەرچاوەکانی ئاوی هەرێمی کوردستان هەنگاوێکی ستراتیژی دەنێت بۆ بەبازاڕکردنی گەنمی جووتیاران و لە ڕێگەی کەرتی تایبەتەوە گەنمی جووتیارانی کوردستان دەکرێتەوە. پڕۆژەکە بە چەند قۆناغێک جێبەجێ دەکرێت و لە سەرەتادا باکڕینەوەی گەنمی جووتیاران و دواتر قۆناغەکانی دامەزراندنی سایلۆی تایبەت و دامەزراندنی کارگەی لەکیزنانی بەرهەمەکانی گەنم و رەخساندنی هەلی کار بۆ دەرچوانی بەشەکانی كشتوكاڵ لە زانکۆ پەیمانگاکان و دیاریکردنی نرخی فرۆشتنەوەی گەنم لا خۆ دەگرێت. هەنگاوێک کە دەمەوێت لێرەدا ڕوونی بکەمەوە، یەکەم کڕینەوەی 500 هزار تۆن گەنمی جووتیاران بەپێی ئەو جۆرەی کە شیاوی ئەو بەرهەمانە دەبێت کە لە کارگەکاندا بەرهەم دەهێنرێت، کە ئەمەش لە ڕووی پراکتیکیەوە بە شێوازێک ئەنجام دەدرێت کە کۆمپانیاکان گرێبەز لەگەڵ جووتیارەکان ئەنجام دەدەن بە پێی جۆری باشی بنەتۆ و کڕینەوەی بنەتۆیەکە و دواتر بەکارخستنی لە کارگەکاندا. دوو، دامەزراندنی سایلۆی تایبەتمەند، ئاشی هاڕینی گەنم بۆ دروستکردنی ئاردی سفر و پلەیەک و جۆرەکانی وەک ئاردی بۆر و سپی و کارگەکانی دروستکردنی ساوار و بڕوێش و گەنمە کوتاو و پاستا و ماکەڕۆنە و هەموو دروستکراوەکانی تر کە دەتوانرێت لە گەنم بەرهەم بهێنرێت. ئەمە یەکێکە لەو خەونانەی کە وەزارەتی كشتوكاڵ و سەرچاوەکانی ئاو من دڵنیام لە کابینەکانی ڕابردوش خواستی بووە کە بازاڕەکانی ناوخۆیی خۆمان پڕ بکاتەوە بە بەرهەمە خۆماڵیەکان. لە هەنگاوی یەکەمدا 500 هزار تۆن گەنم لە ڕێگەی سێ کۆمپانیاوە دەکردرێتەوە: لا پارێزگای هەولێر 200 هزار تۆن و لا پارێزگای سلێمانی 150 هزار تۆن و لا پارێزگای دهۆک 150 هزار تۆن گەنم لە جووتیاران دەکردرێتەوە. بەپێی ئەو گرێبەستەی کە ئێمە وەکو کۆمپانیا قەیوان لەگەڵ وەزارەتی كشتوكاڵ واژۆمان کردووە لە پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و ئیدارە سەربەخۆکان، نابێ کەمتر بێت لە 150 هزار تۆن گەنم کە وەری بگرینەوە لە جووتیاران. بەڵام ئێمە خۆشبەختانە ئەو کارگەی کە دروست یەکەین ئینشاءاللە لە ئایندەیەکی نزیک، ئەو کارگەیە توانایەکی زۆر لەوە زیاتری هەیە بۆ یەگەر لە داهاتوو گەنمی زیاتریش لە هەرێمی کوردستان بەرهەمات بەتایبەت لەو پارێزگانە ئێمە گرێبەستمان کردووە لەسەری، ئێمە کارگەکەمان توانای زیاتر لەوەش هەبێت. ئامەز لەم هەنگاوەی وەزارەتی كشتوكاڵ گەیاندنی زۆرترین سوودە بە جووتیاران و دابینکردنی ئاسایشی خۆراکە بۆ هەرێمی کوردستان. سەرباز محەممەد، گەلی کوردستان، هەولێر.